خواتان لبيت عزيزان ايما استا لشقامي سالمين كا تادرنگاني شو جميدية لهاولاتيان و لقشتياران ام شقاما بهوي سالمي شائرة و ناوندراوة لا برانبر سالمي جدا بيدوتري شقامي سهولكا بهوي كارگيكي سهول لرابردودا ايما امرو امانويت بزانين هاو تاي پياوان شان بشاني پياوان ليردا افرتان دبين رين اي افرتان كدينا شقامي سهولكا روبروي هيت توانديك دبنوا لەگەڵ مانابێن بۆ ئەوەی ڕای هاوڵاتیان لەم بارەیەوە بزانین. ئێوە لێرە کارەکەن ڕۆژانە مانەوێ بزانین تا چن وەکو چۆن پیاوانیانە ئێرەدا ئەنشن تایەکە خۆنەوە خانمانشێنە لە ئێوەدا ئەنشن و تایە خۆنەوە بە خێرادنتان ئەگەن بێشەکی وەڵا لێرە خانمان هەر عینی پیاوان لە سەهۆڵەکە دانیشن چاخۆنەوە و گەشتیاری بیانیە ئافرەت هەمیان دانیشن چاخۆنەوە و احتیادی هەر عینی پیاو ئێوە وەکو خۆتان کە لێرە کارەکەن پێت ئاساییە هاوسەرگیریت کردووە؟ بەڵێ. پێت ئاساییە کە خێزانەکەت لە شوێنێکی بەم شێوەیە کار بکات؟ من وەکو خۆم ئەمنە مناڵ پیاڕازوورە مەجاڵی ئەوەی نیە بێتە دەرەوە. بەڵێ. مناڵم زۆرە ناتوانێ بێتە دەرەوە. یعنی تاکە هۆکار کە ڕەتی کەیتەوە لە جێگایەکی وایش بکات تەنها مناڵە نەک لەبەر ئەوەی پێت وای ئافرەت نابێت لە جێگایەکی وا کار بکات وەکو کارکردن ئەو خۆم کاریان بۆگەم ی دچی پێویستەکاوی وەکو کارکردن خۆم ئیشیان بۆگەم ئەو ژنی ماڵەوە یاگای لە مناڵەکان ئەوت ئەگەر ئەو ڕۆژە پێشنیاری ئەوەت لێ بکات کە بێتە جێگایەکی لەم شێوەیە و کار بکات من وەکو خۆم قسە کەم وەکو خەڵک قەی چێگە یەگەرێکێ پێویستی پێی بێ قەی چێگە ئافرەت بێ بتوانێ کارکە با کارکە بەڵام وەکو خۆم خێزانی خۆم کار ناکە خۆم کاریان بوو